ئەم چالاکیە دوو بەشە بەش یەکەمی ڕاگەاندنی وەرگرتنی سێژ سێ جێگا سێ ژوورە لە سەرای سلێمانی بۆ زانکۆی پۆلی تەکنیک سلێمانی گروپی توێژینەوەی کەلەپوری کولتوری ئێمە ئەمە خۆی لە خۆیان یەکێکە لە بابەتە گرنگەکانی ئەمڕۆیە کە ئێمە بتوانین لە سەرای سلێمانیەوە ئەم گروپە توێژینەوەی بتوانێت خزمەت بە خەڵک تێکەڵ بە خەڵکی سلێمانی خۆشەویست بوێ و ڕاستەوخۆ دوای ڕاگەاندنی وەرگرتنی ئەو سێ ژوورە ئێمە ئەم چالاکەی کە ئەمڕۆی بینین هێناومان لەگەڵ زانکۆی ڕاپەڕینەوە ڕاپەڕین و بەسپاسەوە چەند لایەنێکی تر توانیمانە ئەم چالاکیە بێنین چالاکیەکی کۆمەڵایەتیە چالاکیەکە کە ئەمانەی خەڵک بینێ ناو سێرای سلێمانی خەڵک بە گرنگی لایەنی پاراستنی کەلەپوری شاری سلێمانی و کوردستان بناسێنین. خۆی ئەم چالاکیی کە ئەمڕۆ بەهاوبەشی کردوومانە یەکەی شوێنەواری زانکۆی ڕاپەڕین یاریان گەشە پێکردو یاری ئور ئەم یاریەکە تەوان یاریەکەم مێژۆکەی گەڕێتەوە بۆ هەزاران ساڵ لەمەو پێش کە تیایە کراوە و کوچۆن لای خۆمانستا شەترەنجیا تاوڵە یاری پێکرد و کاتە ئەم یاریە هەبووە. بەس چەند ساڵی تر و کۆڵە کۆمەلگای خۆمان لە میزۆپۆتامیا لێیدا براون لە مەتحف لە بڵین لە بازارەکانی دەرەوە ئەفرۆشرێت لە مۆزەخانەکانە ئەفرۆشرێت لە شوێنەکانیانە بەڵام لەسێکی لای خۆمان نیە. لە ڕێگای ئەم چالاکیانەوە هەوڵی زیندووکردنەوەی ئەو یاری ئەکرێت و لە هەمان کاتە بەرزکردنەوەی ئاسی هوشیاری کۆمەلگا دەربارەی یاریەکی مێژووی و بڵین تەقدیرکردنی ئەو کەلەپوری کولتوری کە لە میزۆپۆتامیایە هەبوو. فلایەرەکانمان هەیە لە یابەڕێستان دەتوانن بیبن ژمارەی تەلەفۆنمان ئیمێڵمان دەستگا ڕاگەیاندنەکانی تر بۆ ڕووماڵکردنی زۆربەی چالاکیەکانمان سوپاسی زۆرمان بۆ ڕاگری کۆلێجی تەکنیکی خەنان لە بەریتانیاوە و توێژەر و بەڕێوەبەری ڕێکخراوێک لە